طبعا بەڕێزەکانم هەر مناڵێک بەنا پێش ئەوەی مناڵی مسلمان، مناڵی گاور، مناڵی جوولەکە، مناڵی بتپەرست پێش ئەوەی کە باڵغ بێ و بمرێ هەمووی ئەچنێ بەهەشتەوە، چون کاتێمانیش تای باڵغ نەبوون. مادام باڵغ نەبووە تەکلیفی لەسەر نییە، چونکە حکمی شەریعەتی ئیسلام وەختێک ڕوو لە ئینسانەکە، ئینسانەکان چی بن؟ یەکەم باڵغ بن پێ بگەن، دووهەم عاقڵ بن، سێهەم بەیانی خۆیان پێگەیی بێ. ئەگەر ئینسانێک عاقڵ بێ، ئەگەر ئینسانێک باڵغ بێ بەڵام عاقڵ نەبێ، تەکلیفی لەسەر نییە. ئینسانێک ئەگەر بێت و باڵغ و عاقڵ بێ بەڵام کاغەزی خوای پێ نەگەی بێ، هەر مکەلەف نییە، هەر خوا گوناهی لەسەر نانووسێ. بەڵام ئەمەی کە باڵغ نەبووە و ئەمرێ هەمووی بۆ بەهەر دەچن. حتا پیغەمبەر سەڵا سەمە فەرمێ ناویان ناوی ناون بە فرات. فرات یانە چی؟ ئەوە نێت تو ئەچی بۆ جێگەیەک بۆ سەیرانێک لە پێش منناڵەکانە نێری لەوێ جێگە بۆ خۆشەکەن، جێگە بۆ تەرتیبەکەن، تۆژە چیتە سەر ئیسراحەت. پیامە ساڵسان فەرمێ ئەم منداڵانە جێ بۆ باوکو دایکیان خۆشەکەن، کابوو ئەوەی کە منداڵی مردووە با شادمان بێ، دڵی ناڕەحە نەبێ. کۆرە نەک مناڵی ناباڵغیش، مناڵی باڵغیشت بمرێ. مادام خوا کردە قەیناکە، ئەوەی کە مناڵی ئەمرێ هیچ دەستی ئینسانێکی تیا نییە، وە کوردەواری خۆمان ئەڵێ دووکەڵی بە دواوە نییە. مادام ئەمرێ و دەستی کاری خوایە و قودرەتی خوایە، ئەبێ تۆ ڕازیبی بە قەزا و بە حکمی خوا، خوای گەورە وای کردووە ئەوە قازانجە بۆ تۆ. ئەها لێرە مناڵەکەی کوشت قازانج بوو بۆی، کەوا بوو هەر شتێکمان دەسەڵاتی خۆمانی تیانە بێ و لێمان بقەومێ، ئەوە خەیری تایە بۆ ئێمە، چونکە خوا ناوی حەکیمە. حەکیم یانی کاربەجێ، هەر ئیشێکی کردی پڕ بە پێستی خۆیەتی، ئەتێ ڕەخنە لە خوا مەگرە.